خواتی گەورە بوونی مناڵی مەت کە بە حەسرەتی گەڕانەوە بۆ مناڵی کۆتایی هات ئەم دانیشتنە ئەم ئاهەنگە دیارییە لەلایەن هەژار شێروانەوە پێشکەشێکە بە ئاوارە ئەنوەر لە بەریتانیا بۆ هیوایی بەدڵی مامە هەژار و مامە ئاوارە بێ لێرەوە تا بەریتانیا هەزار سڵاوەت سڵاوی کسرا دەیوانە لە تۆ ئەم شەو لەگەڵ مامە ڕێبوار بەو سازە لەگەڵ تاقانە هەموو شێیەکەی من هێڵ کاوە پێشکەشە بە یوتوب چە ناڵەکەی ئەمە باوەی گۆرانی تەواو بۆ ئەو ڕۆژانە ڕۆژانی خۆش و شادی سەرکۆبلە و ئاوازەکەی سرا دێوانە تەواوکردنی لە نێوانی هاوکاری من کەیوان نستانی خۆشەویستی من با بڕۆی تۆ شێروانی شێروانی نەزانی چیم بەسەر دێ پێم بگا هەواڵی شو
سواب ورجعنا رجعني خواشي بشادي سواب ورجعنا رجعني خواشي بشادي نقشتم في جيم بوتا قوشي ميخانة ونادي نقشتم في جيم بوتا قوشي ميخانة ونادي Yes, because